مامۆستا عەلی باپیر، ئەمیری کۆمەڵی ئیسلامی، لە چوارەم ڕۆژی جەژندا بە هاوبەشی لەگەڵ پەرلەمانتاران و ئەندامانی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی، کورتەباڵاکان و کەمئەندامان و خانەکانی چاودێری کۆمەڵایەتی بەسەرکردەوە. سەرەڕای جەژنە پیرۆزە مامۆستا عەلی باپیر گوێی گرت لە گرفت و داواکارییەکانی کەمئەندامان و کورتەباڵاکان، بەتایبەت خراپی دۆخی ژیانیان و کەمکردنەوەی مووچەکانیان. بەنسبەت وەزع و بارودۆخی ئێستاش من هەر ئەوەندە دەڵێم، ئێمە ئەگەر هەرێممان هەبێ و ئەگەر لە داهاتوودا کە هەوڵ دەدەین دەوڵەتمان هەبێ، زۆر گرنگە ئەو حەقیقەتە بزانین کە هەرێم و دەوڵەت و سەربەخۆیی هەموو ئەوانە ئامرازن بۆ ئامانجێک کە بریتیە لە خزمەتی خەڵک. دەوڵەت هەبوون ئامانج نییە، هەرێم هەبوون کە ئێستا مە هەرێمێکمان هەیە ئامانج نییە، وەسیلەیە و ئامرازە. ئامانجەکە بریتیە لە خزمەتی خەڵک. بۆیە بەر لەوەی بیر لە هەر شتێ بکەینەوە، ئەم هەرێمە ئایا هەر بەو شێوە کە تا ئێستا هێناومانە ئیدارەمان داوە بەو شێوە بەردەوام بین، یاخود ئەم هەرێمە بیگۆڕین بە دەوڵەتێکی سەربەخۆ، دەوڵەتی کوردستان. بەر لەوەی بیر لەوە بکەینەوە، دەبێ بیر لەوە لە موحتەوا و نێوەڕۆکەکەی بکەینەوە. هەریەکە لە سەرۆکی لقی سلێمانی کورتەباڵاکان و یەکێتی کەمئەندامان، ستایشی سەردانەکەی مامۆستا عەلی باپیریان کرد و ڕاشیانگەیاند، هەرچەندە کۆمەڵ لە حکومەت و دارایی گشتیدا دەستی نییە، بەڵام هەرچییان پێدەکرێت درێخی نەکەن، چونکە کەمکردنەوەی مووچەی کەمئەندامان و کورتەباڵاکان نەدەبوو بە هیچ جۆرێک دەستکاری بکرێت، یاخود دەبوو لە دوای هەموو فەرمانگە و بەڕێوەبەرایەتییەکان ئەو کارە ئەنجام بدرایە. یەک مەعقولی تیا نیە مامۆستا 17 ساڵە داوا لە کەسێ بکەی بڵێی دە دەقە بمبینە نەتوانێ بوبینێ بۆ یعنی بۆ نامانبینی ئەگەر گەڕین ئەگەر گولین ئەگەر جاش بووین ئەگەر خیانەتمان بە نیشتیمان کردووە ئەگەر وڵاتمان فرۆشتووە یعنی خۆ ئەوەی کە ئێسە ئەمڕۆ لەم قاعەیە زۆری لە پێناوی ئەم وڵاتە وای لێهاتووە کورتەباڵایەکی داماو بە دەرزییە کورتەباڵا بووە نابینایەکە بە دەرزییەک نابینا بووە، کەمەندامێکە ئەڵغامێ پیا تەقیوەتەوە قاچێکی لەدەست داوە. موسیبەتی ئەم و نیشتیمانە ئێمەی کەمەندام کردووە. سەرباری کەمەندام بوونمان، دەوڵەتەکە، حکومەتەکەش و هەرێمەکەش هاتوون برسی کردووین. سەرباری برسیکردنەکەش کەسێک نییە گوێت لێ بگرێ. ئێمە سوپاسی بەڕێز کۆمەڵی ئیسلامی بەڕێز مامۆستا عەلی ئەکەین کە بەرانگاری حکومەت و گەندەڵەکانی بووەتەوە، ئەمە شتێکی باشە زۆر زۆر بە تایبەتی بۆ فەقیر و هەژار و کەم دەرامەت بە تایبەتی. ئەمە سەدایەکی چاکیەیە بە هەموو شێوەیە. 60,000 دینار وەرەگری، ئەو 60,000 دینارە من ناوم ناوە زەکات، ئەگەر بە شێوەیەک لەلایەن حکومەتشەوە نادرێەوە، من ئەزانم لەلایەن هەندێک کەسی دەوڵەمەنەوە، لەلایەن وەزارەتەکان و لەلایەن حکومەتەوە تەکلیفی لێکرێت و کاو پارەیە ئەوەنە بە چاوێکی کەم سێ خاوەن پێداویستی تایبەت دەکرێت لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە. دوابەدوای ئەوە مامۆستا عەلی باپیر و شاندی یاوەری سەردانی خانەکانی چاودێری کۆمەڵاتیان کرد و خانەی بەساڵاچوان و نەوجەوانان و مناڵانی بەسەر کردەوە، زۆربەی کارمەندەکانی ئەو خانانە گلەیی ئەوەیان دەکرد کە موچەیان زۆر بە خراپی پێ دەدرێت، تەنانەت وای لێهاتووە بە خۆبەخش کار دەکەن، بەڵام لەگەڵ ئەوەشدا ستایشی هاتنەکەی ئەمیری کۆمەڵی ئیسلامیان کرد و ڕایانگەیاند ئەوەی لە دەستیان دێت ئەنجامی بدەن بۆ باشکردنی گوزەرانی ئەو کارمەندانە. دیارە هاتنی ئەو بەڕێزانە و هاتنی مامۆستا عەلی باپیر بەرز نرخاندنی ڕۆڵی ئەو داد و چاودێرانی و کارمەندەکانی ناو خانەکانە. وەکو بەڕێوەبەرایەتیمان دەستخۆشی لێکەین، سوپاس سەردانەکەی ئەکەین. ئەوەی کە ئێمە کە پێویستمان بێ وەکو خانەکە، دیارە معاناتمان زۆرە لە خانەکانە بەهۆی کەمی دارایی و نەبوونی بودجە و قەیرانی دارایی وای کردووە کە بارودۆخی خانەکان باش نەبن. بەسەرکردنەوەی کەم ئەندامان و کورتە باڵاکان و خانەکانی چاودێری کۆمەڵایەتی لەلایەن مامۆستا عەلی باپیر و وەفدی یاوەری، ئامانج لێی لە نزیکەوە ئاگاداربوون لە گرفتەکانیان بوو، بۆ ئەوەی هەرچی دەتوانێت و وەکو کۆمەڵی ئیسلامی لەدەستیان دێت بۆ ئەو چینانەی کۆمەڵگەی ئەنجام بدەن. ڕامیار عوسمان کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.